دیلانی ژیکەڵە کە تەمەنی 10 ساڵ بوو، ئەنجامی کۆتایی ساڵی وەرگرتەوە، سەیری کرد بەرزترین نمرەی وەرگرتووە، لەگەڵ هاوڕێکانی شادیان دەردەبڕی و هاواریان دەکرد. زۆر بە دڵخۆشی لە قوتابخانە گەڕایەوە، ئەو نمرەی بەرزی هێنابوو. دایک و باوکی بە بینینی کارتەکەی دڵخۆش بوون و زۆر شانازیان پێوە دەکرد. سەرەتای پشووی هاوین بوو، دیلان زۆربەی کاتەکانی بە یاری ڤیدیۆیی بەسەر دەبرد. ئەمەش دایک و باوکی نیگەران کرد، بۆیە بیریان لەوە کردەوە کە کەشێکی باشتری بۆ ئامادە بکەن، چونکە ئەوان هەمیشە باشترین شتیان بۆ دیلان دەویست. بڕیاریان دا بینێرن بۆ خولێکی فێربوونی گیتار. سەرەتا دیلان کەمێک دڵی بەمە خۆش نەبوو، بەڵام دوای گفتوگۆ ڕازی بوو. بەڵام دواتر دیلان بوو بە ژەنیارێکی زۆر باشی گیتار. لەسەر stage گیتاری دەژەنی و هەموو کەس چەپڵەیان بۆ لێدەدا. دایک و باوکی زۆر بەختەوەر بوون. دیلان تێگەیشت کە دایک و باوکی باشترین بڕیاریان بۆ ژیانی ئەو داوە و ئێستا زۆر دڵخۆشە و شانازی بە خۆیەوە دەکات.